دست پیکرین او دور زانیاریان دسکا هنری علا روداوه هنکه جه میوانن هری گرنگ مین آستر کن ین فاشنه هروسا هنک جه سترام بیجن عرب تدا بجدارن تودکاری زانیاریا بدمه که او کی جان ستر کن بله امکاتی تو بین رو بیسری توری میدیای روداو باش دلیر امرو فستیوالەکە هیچ چالاکێکی نەبوو. ئەمڕۆ دەتوانم بڵێم ڕۆژی گەیشتنی میوانان بوو بۆ فستیڤالی داستانی کەرامە و جەژنەکانی ئادار و نوروز لە عەمانی پایتەختی ئوردن. شەوی ڕابردوو دەنمایشکار لە ئۆکرانیاوە. گەیشتنە عەمان بۆ ئەوەی جلوبەرگی کوردی هەروەها جلوبەرگی مۆدا سبەی لە چوارچێوەی چالاکیەکانی فستیڤالەکە لەسەر شانۆ نمایش بکەن. هەروەها کەمێک بەر لە ئێستا زینە کە یەکێکە لە بەناوبانگترین دیزاینەرە عێراقیەکان کە دایکی کوردە و تە عێراقی کوردیە لە دوبەی دادەنیشێت دلێر زینە دیزاینی بۆ تەواوی ئەستێرە عەرەبەکانی وەکو ئیلهام شاهین وەکو دورا وەکو چەندین ئەستێرەی دیکە هەروەها لە هۆلیوود دیزاینی جلوبەرگی بۆ خوشکەکانی کارداشیان ئەنجام داوە کەمێک بەر لە ئێستا ئەو بۆ ڕوودا و قسێ کرد من ئێستا دەچمە لای زینەیەکی دیکە ئەو زینە لوئەیە کە فاشن بلۆگەرێکی عێراقیە و لە دوبەی دادەنیشێت ئەو هاتووە بۆ ئەوەی لە ڕووی بلۆگینگیەوە کار لەسەر ئەم فێستیڤاڵە بکات مەدام زینە thank you very much for being with us لەگەڵمانی ئێمە ڕاستەوخۆ لە پەخشین دەمەوێت لەسەر چالاکیەکان چەند پرسیارێک ئاراستە بکەم کە ئێوە بەیانی کارەکانتان نمایش دەکەن لە فستیڤاڵی کەرامە سڵاو لە هەموو لایەک من دەمەوێت زۆر سوپاسی ئەم چاوپێککەوتنە بکەم ئەمە زۆر زۆر خۆشحاڵین کە هاتووینێتە عەمان و بەڵێ من بلۆگەرم من بەردەوام لەسەر ئەم کار و چالاکانە لەسەر دیزاین و فاشن بلۆگ دەکەم و کارەکانم بڵاو دەکەمەوە ماڵەوە خانەوادەم لەگەڵ منن هەموو لەسەر تۆڕە کۆمەڵاتیەکان چالاکیەکانم بڵاوەکەم بەر لەوەی کە بینە ئێرە تۆ باس لە چاکەت و لە شتەکانی تر کردووتت کە ئەمە هەمووی دیزاینی منە دەتوانی باس لە دیزانەکان بکەیت بەڵێ من بەردەوام من لەسەر ستایلێکی نامەوش دەڕۆم بنمونە ئەمە شتێکی زۆر زۆر تاکە و زۆر بەدی ناکرێت لە شوێنەکان هەمووی ڕەشە ئەمە ستایلی خۆمە بەڵێ تۆ کەسێکی عێراقی و لە دوبەی دەژی هیچ پرۆژێکت هەیە کە بیت عێراق لە یاخود لە کوردستان نمایشیان بکەیت کە فاشن و دیزاینەکان لە بەرچاوی خەڵک بخەیتە ڕوو بەڵێ من خۆشحاڵم دەبمەوە زۆرش پێم خۆشە کە کوردستان ببێتە پلانم و بێمە ئەوس لەوێ دیزاین و کارەکانم هەمووی بخەمە بەرچاوی خەڵک بچووکە لەوێشەوە پێم وایە کە دیزاینەر و کەسانی زۆر زۆر پێشکەوتوو هەن کە لەم بواردا کار دەکەن و حەزەکەم لەگەڵ ئەوان کار دەکەن بەڵێ بەدڵنیایە و حەزەکەم لە عێراق لە کوردستان کارەوە بکەم بەڵام لێرەش سەرکەوتوومە حەزەکەم ئەو سەرکەوتنەی خۆم بگوازمە کوردستان بەڵێ ئێوە ئاگەدارن کە ئێستا چەندین قەیرانمان هەیە لە عێراق قەیرانی شەڕی دژی داعش و قەیرانی ئابووری پەیامی ئێوە وەکو دیزاینەرێک چی بۆ عێراقەکان ئەمە سەبارەت بە عێراق بەڵێ عێراقیەکێک کە لە وڵاتانێک کە زۆرترین ژمارەی دانیشتوانی هەیە و وڵاتەکە لە چەندین کاتی جیاوازدا ڕووی لە دژواری و ڕەوشی سەخت کردووە من هەموو کارێک دەخەمەگەر هەموو هەولێکم دەخەمەگەر بۆی پەیامی ئاشتیم ئاراستی عێراقیەکان بکەم بەڵێ زۆر زۆر سوپاس دەکەم زینە بەڵێ دلێر ئەمڕۆ پاشکەمێکی دیکە یانی دەتوانم بڵێم شاجوانی کوردستان ژالیا سیروان ئێستا گەشتۆتە فرۆکەخانەی عەمانی نێودەوڵەتی و پاشکەمێکی دیکە لە کاژێر شەش بەکاتی عەمان و حەوت بەکاتی کوردستان دەگاتە هۆتێل ئەو هۆتێلەی کە ستافی فێستیڤاڵ و تەواوی میوانانی تێدا کۆبووتەوە سبەی و دووسبەی گەرمترین ڕۆژی فێستیڤاڵەکە دەبن حاتم عێراقی وەکو گۆرانی بێژێکی ئەی بەناوبانگی عراقی هەروەها یاس خضر گۆرانی دەڵێت هونەرمەندێک لە باشووری کوردستانەوە بە ناوی دیلان هونەر بانگشت کراوە ئەویش لێرە گۆرانی دەڵێت و وەکو باسم کرد چەندین نمایشکاری ئۆکرانیش
لا چارچوی چالاچکانی فستیوالی داستانی کرامو جشنکانی ادارو نوروز کللان رخراوی قندیل رخراوی چی کوردی اردنی او بارگاکی لعمانه بشدار دبن بله در باس یونس شاندی روداوی دناوا ویستا